بە ناوی خوای گەورە و میهرەبان. بینەران و بیسەرانی کەناڵی پەیام لە هەر کوێن، سلام علیکم و رحمة اللە و بەرەکاتو. خۆشحاڵم جارێکی کە لەگەڵ ئێوەی بەڕێزا بم ان شاء اللە لە بەرنامەیەکی کە لە بەرنامەی خۆراک دروستی. پشتیوان بەخوای گەورە ئەمڕۆ یەک دنیا زانیاری بە ئێوەی بەڕێز دەگەین، یەک دنیا زانیاری لەگەڵماندا بن ان شاء اللە. پێش ئەوەی من بڕۆمە سەر بابەتەکەی خۆم، ئەڕۆمە لای هەردوو هاوەڵی بەڕێزم، هەردوو شێفی بەرنامەکە، با بزانین ئەمڕۆ چییان حازر کردووە بۆ ئەوەی منیش بتوانم لەسەر بابەتەکانی ئەوان قسە بکەین ان شاء اللە. با بڕۆینە لایەن. سلام علیکم. علیکم السلام دکتۆر گیان بەخێر بێیت. ئەحواڵتان چۆنە؟ باشن؟ بەخێر بێیت. شێف دیار ئەمڕۆ چیت بۆ حازر کردوین؟ ئەمڕۆ سێ بابەتمان هەیە. سێ بابەتت هەیە؟ بەڵێ بەڵێ. ئەمڕۆ سێ بابەتت هەیە؟ یەکیان شۆربایەکی قیمەیە. شۆربای قیمە؟ بەڵێ. ماشاءاللە. بەس بە ئاوا بە تۆپقڵی خڕی دروست دەکرێ لە شێوەی باشە. کوفتە. و پێکهاتەکانیشی ئەوە. هەر ئەمڕۆ پێم بڵێ چیت بۆ دروست دەکەیت و دوایی دێمەوە خزمەتە تەواوت کرد دێمەوە خزمەت. برنجێکی شعرێشمان هەیە. باشە. نیسکێکیش بە گێزەر هەمانە. جوانە. باش با بڕۆمە لای شێف شەیما بزانین چیمان بۆ دروست دەکەین. بەخێر بێن، خۆشحاڵم لە پرۆگرامێکی دیکە ئێمە لاتان. ئەمڕۆ من دوو زەڵاتم حازر کردووە. دوو زەڵاتە. بەڵێ. زەڵاتەی یەکەمیان پێک هاتووە لە blueberry. واتە زەڵاتی میوەیە. ماشاءالله. زەڵاتی blueberry پێکهاتەکەی جەرجیر لەگە blueberry، گوێز، پرتەقاڵ، ئای پرتەقاڵ بۆ سۆسەکەی. پێ بڵێ دوای دێمە خلا خزمەتت بە تەواوەتی بۆمان باس. زەڵاتی یەکەم blueberry یە، زەڵاتی دووەم پرتەقاڵە. پرتەقاڵە واتە پێکهاتەکانی پرتەقاڵ ئینشاڵڵا دێتە سەری. زۆر باش. من ئینشاڵڵا دێمەوە خزمەتتان. بەس با بڕۆم باسی بابەتەکەتان بکەم ئەوەی ئێوە بۆم ئێوە بۆ ئێمەی حازر کەن با باسی بکەین لەوێ ئینشاڵڵا. لەگەڵایە؟ ئێوەش هەر لەگەڵ منا بم خەریکی ئیشەکانی خۆتان بن ئینشاڵڵا. من ئینشاڵڵا باسی بابەتەکە ئەکەم ئینشاڵڵا. ئێ خۆشەویستان لەگەڵ ما بن. وەکو وتم ئەمڕۆ یەک دنیایە زانیاری گرنگ ئینشاڵڵا باسەکەین. لە بیرتان نەچێ بەس هەرەوە نەبووە بۆ بە بیرهێنانەوەی ئێوەی بەڕێز. دوێنێ من باسی چیم کرد؟ دوێنێ باسی پێکهاتەیەکی گرنگم، واتە باسی بابەتێکی گرنگم کرد، ئەویش جۆری خۆراکەکان بوو. وتم لە ئێستا بە دواوە خۆراکەکانمان بە ئەو خۆراکانە بێ کە خۆراکی تەواوە. خۆراکی تەواو کە زۆر زۆر گرنگە بەڕاستی خۆراکی تەواو کە وتمان با لە ڕۆژانە لەسەر سفرەکەمان بێ. ئەمە خۆراکی تەواو بوو. باشە لەم خۆراکی تەواوانە خۆشەویستان و بەڕێزان ئێمە بێ بەشێکی هەڵبژێرن. من تاکە تاکەم هەڵبژارد بۆ ئێوەی بەڕێز، باسی یەکێ لە میوە و سەوزەکانم کرد. بەڵام ئەم خۆراکانە کە پێوترۆ و دوێنە باسم کرد کە گروپی خۆراکەکان، گروپی خۆراک تۆ هەر خۆراکێک کە یەتەی لەشتەوە لە سێ بەش پێک دێ، لە پرۆتین پێک دێ، پرۆتینەکان، و لە چەوریەکان پێک دێ و لەگەڵیشایە لە شەکرەکان پێک دێ، واتا کاربۆهیدراتی پێڵێن. ئەمانە چین؟ ئیشیان چیە؟ ئەمانە وزەی لەشن، یعنی وزە ئەدەن بە لەش. ئەم با بڵێین خۆراکە پێکهاتە خۆراکیانە کە پرۆتینە، کە چەوریە، کە شەکرەکانە، ئەمانە وزە ئەیەن بە لەش، واتە سەرچاوەی وزەیە بۆ مرۆڤ. سەرچاوەی وزەیە بۆ مرۆڤ، سەرچاوە سەرەکیەکەیان کاربۆهیدراتەکانە، شەکرەکانە. بەڕاستی لەش هەتاکو شەکر لە لەش بێ لەسەر شەکر ئەژی، واتە بەنزینەکەی شەکرە، بەڵام لە دوای شەکرەوە ڕاتە سەر خۆرا پێکهاتەکانی تر کە چەوری و پرۆتینە. ئەمڕۆ یەکێک لەو پێکهاتانە هەڵەبژێرین ئەنجا سەیری کەن بەڕێزان. یعنی بەس باسی من ناتوانم بڕۆمە هەموو بابەتی ئەو پێکهاتەوە، بەڵام باسی گرنگی ئەو پێکهاتانتان بۆکەم و باسی ڕەحمی خوای گەورە بەم ئینسانە ئەم پێکهاتانەی چی بۆ دروست کردووە بۆ ئەوەی ئەم لاشە جوانەی ئێوە و ئێوەی بەڕێز بپارێزێ بەڕاستی. بۆیە ئەڕۆمە سەر بابەتێکی لە یەکەم بابەت کە ئەویش پرۆتینەکانە. ئەڕۆمە سەر پرۆتین. پرۆتین طبعا پرۆتین یەکێک لە پێکهاتە گرنگەکانی لەشە، یەکێک لە ئەف خۆراکە، یەکێک لە پێکهاتە خۆراک گرنگەکانی خۆراکە. بەڕاستی ئەم پرۆتینەیە سوودی چییە؟ ئەم پرۆتینەیە ئەم پرۆتینەیە کە یەتە خۆراکە پرۆتینەکان کە یەتە لەشەوە یەک دنیا سوودی هەیە. تەبعەن پرۆتین ئێمە لە 20 ترشە ئەمینی پێک دێ. واتە ئەو پرۆتینەی کە ئێمە ئەیخۆین باشە 20 ترشە ئەمینی، ئەم 20 ترشە ئەمینیە سەرچاوەکەی خۆراکە و سەرچاوە خۆراکیەکان کە پرۆتین دەوڵەمەنن پێی چین؟ دوو سەرچاوەمان هەیە، سەرچاوەیەکمان هەیە کە پێ ئەوترێ سەرچاوەی ئاژەڵی کە وەکو چی وایە؟ وەکو مەسەلەن گۆشتەمەنیەکان سەرچاوەی باشی پرۆتینن و لەگەڵیشایە نیسک با بڵێین هێلکە و لەگەڵیشایە شیرەمەنیەکان ئەمانە سەرچاوەی ئاژەڵی پرۆتینن یەکجار گرنگن بەڕاستی و لەگەڵیشایە سەرچاوەی دووەم سەرچاوەی ڕۆکیەکانە واتا دوو سەرچاوەمان هەبوو بۆ پرۆتین سەرچاوە ڕۆکیەکان و لەگەڵ سەرچاوە ئاژەڵەکان سەرچاوە ڕۆکیەکان وەکو چی؟ سەرچاوە ڕۆکیەکان وەکو نیسک و نۆک و لۆبیا و ماش و فاسولیا و ئەمانە سەرچاوەی چیە؟ سەرچاوەی ڕۆکیە واتە ئێمە ئەمە گۆشتەمەنیەکانە و لە خواریشەوە چیمان هەیە و لە خواریشەوە سەرچاوە ڕۆکیەکانمان هەیە. سەرچاوە ڕۆکیەکان وەکو باسم کرد نیسک و نۆک و لۆبیا و ماش و فاسولا لە چەرەساتیشا هەر پرۆتین هەیە لە چەرەساتیشا هەر پرۆتین هەیە ئەم دوو سەرچاوە سەرچاوەیەکی گرنگن بە پرۆتین. باش بۆچی پرۆتین گرنگە؟ وەکو وتم ماسولکەکانی ئێمە خۆشەویستان ماسولکەی ئێمە بەردی بناغەی پرۆتینە. واتا تۆ بۆ ئەوەی ماسولکەو بۆ دروست بێ بەردە بناغەکەی چیە؟ پرۆتینە. ئاگاتان لێیە خۆشەویستان خوای گەورە چۆن ئێمەیە چۆن ئێمەی پاراستووە لەم خۆراکانەوە سەرچاوەی بردی بناغەی ماسولکەکانی ئێمە چیە؟ بەردی بناغەی پرۆتینە و لەگەڵیشایە ئەوەی ئەو بەرگری لەشەی ئێمە، ئەم خانانەی بەرگری لەشەی ئێمە بە چی دروست دەبێ؟ چی دروستێکا؟ پرۆتینە. پرۆتینەکان ڕۆڵێکی باشیان هەیە بۆ دروستکردنی بە ئەم خانانە. خاڵێکی کە هەموو ئینزیمەکان، ئینزیمەکان و هۆرمۆنەکان پرۆتینن. پرۆتینن ڕۆڵێکی باشی هەیە لە دروستبوونی ئیش کردنی و دروستکردنی ئەم ئینزیمانە لەگەڵ چیا لەگەڵ هۆرمۆنەکانە. خاڵێکی کە وەختێ مرۆڤ کە تووشی برینێکە بی تو تووشی برینێکە بی زە نەشتەرگەریەکت بۆکەن ئەم برینانە پێویستیان بۆ چییە بۆ ئەوەی ئەم برینەش ساڕێژ بێ پێویستت بە پرۆتینە واتا لە دوای نەشتەرگەری پێویستت بە پرۆتینە یا پێویستت بە پرۆتین نییە؟ پێویستت بە پرۆتینە بۆ ئەوەی ئەم برینانەی ئێمە چی بێ؟ بۆ ئەوەی ئەم برینانەی ئێمە ساڕێژ بێ. لە هەمووی موهیمتر، لە هەمووی گرنگتر پێکهاتەکانی پێستمان، پێکهاتەکانی نینۆکمان، پێ هەموو ئەو پێکهاتەی ئێسک و پروسک و ئێ با بڵێین نینۆک و ئەمانە هەر هەمووی سەرچاوەکەی چیە؟ هەر هەمووی سەرچاوەکەی پرۆتینە. ئاگاتان لێیە خۆشەویستان نیعمەتێکی زۆر گەورەیە ئەم پرۆتینە بەڕاستی نیعمەتێکی یەکجار گەورەیە وە لە چیا هەیە وە لەم خۆراکانەی کە وتم واتا تۆ لە ڕەمەزانا لە ڕەمەزانا خواردنێکت دروست کرد هەتا ئەتوانی سەرچاوەیەکە هەبێ بە پێی گیرفانی ئینسان و بە پێی داهاتی خۆی یەکێک لەم سەرچاوە پرۆتینانەی هەبێ بەسێتی با وجودی هەبێ لەسەر سفرەکە هەر ئەگەر بێت و خوای گەورە بیاتێ لە لەبەربانگا و ئەگەر بیاتێ لە پارشێویشا سەرچاوەیەکی هەبێ یا لە پرۆتینە ڕۆکەکان بێ یا لە پرۆتینە با بڵێین ئاژەڵەکان یعنی بە لەبیرمان نەچێ حتا دانەوێڵە تەواوەکانیش پرۆتینیان تایە amino acid یان تایە دانەوێڵەی تەواو یعنی تۆ گەنمە خۆی تۆ برنج ئەخۆی جۆرێک amino acid ی تایە بەڕاستی بەڵام مەجالی تیا نییە یعنی شکی تیا نییە کە پرۆتینی ئەو پرۆتینەی کە لە گۆشتا هەیە زۆر زۆر quality باشترە لەو پرۆتینەی کە لە ڕۆکەکەیە هەیە گومانی تیا نییە ئەمە هەر هەموویان پێوترێ سەرچاوەی باشی پرۆتین بۆیە لە ڕەمەزانە ئەگەر خوای گەورە بیە لە سفرەکەتا پرۆتین هەبێ ئیتر چی نیسک و نۆک و لۆبیا و ماش و فاسۆلیا بێ یانەوە تا گۆشتەمەنیەکان بێ بە هەر جۆرەکانی گۆشتەمەنیەکان کە سەرچاوەیەکی گرنگی پرۆتینن. وە دووبارەیش یەکەمەوە کە ئەم پرۆتینەیە چیە؟ ئەم پرۆتینانە ڕۆڵی ئەم هەموو ڕۆڵەی بینی کە لە لەشی تۆیایە. هەموو لەشی تۆ ئیلا پێویستی بە پرۆتینە. لە دواییە وزە لە لەشت نەما. ئەگەر شەکر لە لەشت نەما، ئەم شەکرەیش ئەگەر لە لەشت نەما. لەشت اعتماد دەکاتە سەر ئەم دژە ئەم ئەمین ئەم ترشە ئەمینیانە بۆ ئەوەی شەکری تیا دروست کە. ئاگاتان لێی خۆشەویستان چی عەزەمەتێک هەیە، چی ئیعجازێک هەیە لەم پرۆتینانە هێشتا ماوە. ئەنجا خۆشەویستان ئێستا مێ شتێکی بەڕێ شتێکی گرنگتان بۆ باسکەم، بەڕاستی شتێکی یەکجار گرنگ. یعنی من وتم کە ئەم پرۆتینانە ئەو لە بیرمان نەچێ بەو پێشەوەی بڕۆمە باسی بابەتەکە، بۆ ئێوەی بەڕێز لەبیرتان نەچێ ئەمانە ئەبێ سەرچاوەکەی سەرچاوەی خۆراکی تەواو بێ. واتە تکام وایە کە پرۆتینێکت خوارد، پرۆتینێکت یا بە مناڵی مناڵەکە و ئیتر ئەمە ئەگەر نیسک و نۆک و سەرچاوەکەی ڕۆک بێ یا سەرچاوەکەی ئاژەڵ بێ، گۆشتەمەنیەکان بێ، با خۆراکی process کراو نەبێ، با خۆراکی process کراو نەبێ، مەیهێنە ماڵەکەت. ئەگەر خۆراکی process کراو بێ، واتا مەبەستم چییە؟ مەبەستم ئەو fast food انەیە، مەیهێنە ماڵەوە. بۆ کۆ؟ بۆ مناڵەکەت نەیهێنیتە سەر سفرەکە و بیدەیتێ، fast food ێکی بیتێ، دڵ خۆش بێ، بڵێ من خۆراکێکی پرۆتینیە دەمێ. بابە ئەمە ناتەندروستە، ئەمە فرە process کراوە. ئیتر لەم ڕەمەزانەوە با بڕیار بین ئەمانە دەرکەین لە ماڵی خۆمان. خۆ ئیسفادەشی نییە، ئێمە زۆر قساکەین، بەڕاستی بە بەردەوامی قسە ئەەکەین، بەس با ئەم ڕەمەزانە گۆڕانکاری بێ لە تەندروستیمان. جارێکی کە خۆراکی process کراو کە سەرچاوەکەی پرۆتینە، ئەم هەموو نیعمەتەی هەیە، نەیهێنینە ماڵەوە. باشە بەڕێزان، ئەمە خاڵێک لە خاڵەکان. ئێستا ئێمە نەڕۆم بەلای بەڕێزان، بەس پێشەوەی بڕۆمە لای بەڕێزان حەزەکەم بابەتێکی ترتان پێشکەشکەم کە ئەویش چییە؟ ئەویش ئەنجا سەری معجیزەکە لێرەیە. خۆشەویست، سەیری معجیزەکە. ئێستا باسی معجیزەیەکی گەورەتان بۆ کەم لە پرۆتین. تۆ تەسەور کەن ئێمە وتمان پرۆتین 20 لە 20 ترشە ئەمینی پێک دێ، لە 20 ترشە ئەمینی. سەیری ئەمەکەن بەڕێزان، یعنی ئەم 20 ترشە ئەمینیە کە من باسم کرد کە 20 ترشە ئەمینیەکە، 20 ترشە ئەمینیمان هەیە. بەڕاستی ئەم 20 ترشە ئەمینیانە من ناتوانم باسی هەمووی کەم، باسی یەک ترشە ئەمینیتان بۆ کەم. اینجا معجیزە لەم ترشە ئەمینە، ئەم ترشە ئەمینیەی کە لە پێکهاتەی پرۆتینە، ئەم ترشە ئەمینیە بچووکترین ترشە ئەمینیە کە ناوی گلایسینە. ناوەکەی مشکیلە نییە، بەڵام ترشێکی ئەمینە، ترشێکی ئەمینیە. تۆ سەیری ئەم ترشە ئەمینیە چی ئەکا لە لەشا، تۆ ئاگات لێی نییە. خوای گەورە ئەم نیعمەتەی بۆ داناوی، ئەم ترشە ئەمینیە چیت بۆ دروستەکا لە لەشایە، تەسەوری ناکەی. ئەو خوێنە و پێکاتەی خوێنەی کە لە پێکاتەی خوێنەکە و ئەم ترشە ئەمینەیە ڕۆڵی هەیە لە دروستکردنیە. پێکاتەی هیمۆگلۆبینەکە و ترشە ئەمینەکە گلایسینە، بچووکترین ترشە ئەمینیە کە ڕۆڵێکی باشی هەیە بۆ دروستکردنی. بەڕاستی واتا خوێنت ترشە ئەمینیە، کۆلاجینی لەشت، پێستت، دەموچاوت کە پیرە بێ، پر چرچ کە چرچە بینێمە لەشمان کە هینە بێ، کە ئێستا ڕۆین کۆمەڵێشتی تریتیەکەی، ئەمە پێکهاتەکەی ئەم کۆلاجینەی کە پێوترێ کە حەب بە حەپەی خۆی کە هیچ ئیسفادەیەکی لەوەی لێ نەکەی ئەوەنەی ئەم خۆراکە و سروشتی بێ، گلایسینە، ترشێکی ئەمینیە یەک دانە. ئەمجا سەیرکە ئەو دژە ئەکسەدانەی کە لە تۆیا، لە لەشی تۆیا ئیشەکەن، ئەم ئنزیمە دژە ئەکسادانەی کە گەورەکە و قائیدەکەیان گلوتاثیۆنە. باشە، ئەمە ترشە ئەمینی یەک ڕۆڵی هەیە کە پێوترێ گلایسین، بچووکترین ترشە ئەمینی کە بە هیچ شێوازێک تو ئاگات لەمە نییە. ئەم ڕەحمەت و نیعمەتەیە کە لەم ترشە ئەمینی هەیە، کە لە ڕۆکەکەیا هەیە وە خۆراکە جوانەکەی ئاژەڵەکەی هەیە، بەڵام تۆ ڕۆی نێمە بۆ فرە process کراوەک. ئەمە گلوتاثیونە. کریاتین لە ترشە ئەمین دروست دەبێ، وەزیفەی ماسولکە، ئەم وزەی کەمە لە ماسولکەیە، ئەم دڵە کە لێ ئەدا، ئەم ماسولکەی دڵەی تۆ کە لێ ئەدا و تۆ خۆت ئاگات لێی نییە، ئاگاو لێ ترشە ئەمینیەکی بچووک کە ناوی گلایسینە ڕۆڵی هەیە لە دروستکردنی ئەمەیە. چیترمانەیە بەرگری لەش. تۆ سەیری کەن بەڕێزان واللهی ئەمە من ئەمە کتێبی یعنی تەسەورەکەن کتێبێ کامل گەورە لەسەر glycine هێشتا کامل هێشتا تەواوەتی حەقی نادەی بەڕاستی. سەیری کەن بزان ئەنجا لەگەڵیایە چیمان هەیە؟ لەگەڵیایە بەرگری لەشمان هەیە. خانە بەرگریەکە لەش بەرگریەکانی لەش خانە بەرگریەکانی لەش glycine ڕۆڵی هەیە بۆ دروستبوونی بەڕاستی. ئەنجا لەوە گەڕێ لە هەمووی مهمتر لە هەمووی گرنگتر من یەک بەرنامەم لەسەر ئەم بابەتە کرد یەک بەرنامەم لەسەر ئەم بابەتەیە کرد لە کەناڵێکا باسی چیم کرد؟ باسی detoxification م کرد. detoxification یەعنی پاککردنەوەی لەشی تۆ. پاککردنەوەی لەشی مرۆڤی خۆمان glycine ڕۆڵی هەیە کە چی پاکەکاتەوە لە کوێ؟ جگەر. جگەرت پاکەکاتەوە. ئەم جگەرەی تۆ فاکتەرێک کارگەیەکی گەورەی پاکەوەکردنی پاشەڕۆیە، فلتەری هەموو دەرمان و هەموو ژەهرێکە. تەسەورەکەی ئەم جگەرە پێکهاتەکەی کە فلتەرەکەی کامەیە؟ فلتەرەکەی ئینزیمێکە، چەند ئینزیمێکە بە phase ی یەکە، چییە پێکهاتەکەی؟ glycine ە، ترشە ئەمینییەک. ئاگاتان لێیە؟ ماوە هێشتا بۆ کوێ ڕۆن؟ هێشتا ماوە باسی glycine تان بۆ کەم بەخوا. تەسەور کەن، تەسەور کەن ئەمە بەس glycine ە هێشتا ماوە. ئەم نەقلی ئیعازی ئیعازە نەقلی ئیعازەکانی با بڵێین دەمارەکانی دەمارە عەسەبیەکانیش هەر glycine ە هەر glycine ە ئاگاتان لێ خۆشەویستان ترشێکی ئەمینی بچوکترین ترشی ئەمینی ئەم هەموو موعجیزەیە لە لەشی تۆیا ئەنجامەدا ئێمەش حەقی نادەین بەڕاستی ئێمەش ئینسانیش حەقی نادا بەڕاستی. ئەمە گرنگە بەڕاستی بابەتی ترشی ئەمینیەکان ئەمە یەک دانە ترشی ئەمینیە کە من بۆم باسکردن خۆشەویستان باش من لەیرەیا وەستم ئینشاڵا باسی پرۆتینم بۆ کردن وتم سەرچاوە پرۆتینەکان چییە سەرچاوەی ئاژەڵیمان هەبوو سەرچاوەی وتم با ئەم سەرچاوانە هەبێ لە خۆراکەکەتە بۆ لەبەرەوەی یەک دانە یەک دانە amino acid م بۆ باس کردن کە ناوی glycine ە ئەم هەموو ڕۆڵەی هەیە لە لەشتایە کە ئێمە ئاگامان لێ نییە چی دروستە بێ و چی دروست دەکرێت لە لەشایە بەم شێوازەیە نیعمەتە و نیعمەتانە ئێمە حەقی نادەینەوە بەڕاستی حتا تاکو بێ تەمەنمان بێ ئێمە حەقی ئەم نیعمەتە نادەین کە خوای گەورە پێداوینین حەقی glycine نادەین بەڕاستی کە ڕۆڵێکی باشی هەیە ڕۆمە لای هاوەڵانم ان شاء اللە. خۆشەویستان با بزانین خواردنەکانیان چی لێ هاتووە و چۆن ئامادی. سلام علیکم. علیکم سلام دکتۆر جان. هاتمەوە بۆ لای ئێوە. بەخێر بێیتەوە. ئەمجا ئەم بۆم باسکەن بە تەواوەتی. ئێ با بڕۆم بۆ لای دادە باش. شەیما جارێ. بەخێر بێن. دادە شەیما گیان بۆم باسکە بە تەواوەتی. زۆر خۆ باشە. چیت کردووە چیت نەکردووە چۆن دروستت کردووە؟ بەڵێ. وتمان زەڵاتەکەمان پێک هاتووە لە زەڵاتەی blueberry. زەڵاتەی blueberry. بەڵێ blueberry عادەتەن میوەیە من هاتووم لەگەڵ جەرجیر لەگەڵ گوێز پیازی سوور لەگەڵ با دووبارەی کەینەوە تخوا blueberry ە بەڵێ خودی blueberry. خۆی پێکهاتە سەرەکیەکەی بە ناوی blueberry. blueberry ە بەڵێ blueberry لەگەڵ جەرجیر وەگەڵ جەرجیرە بەڵێ باشە گوێز و لەگەڵ پەنیر. گوێزە پەنیر و پەنیریش ئەڤۆکادۆ ئەڤۆکادۆیش بەڵێ. ماشەڵڵا لەگەڵ بەسەمە تۆ پیازی سوور ئەرێکی زۆری هەیە، وانیە؟ بەڵێ پیازی سوور تۆزێک زەخیرەیەکی زۆری هەیە بەڕاستی. ڕاست فەرموو. ڕاست. زەڵاتێکی بەڵام ئەوانەی کە دروستی کردەوە بەڕاستی مەگەر ناتوانین حەقی بین ئێ زۆر سپاس. بۆ سۆسەکەی ئاوی لیمۆی fresh لەگەڵ پرتەقاڵی واتا fresh سۆسێک شت بۆ دروست کردووە بەڵێ. باش لەبەروی ئەڤۆکادۆکە عادەتەن کە لێ تێکرێ یەکسەر ڕەشە بێتەوە ئەمە بێ یعنی ئاگاداری ئەوەش بین کە بۆ منە سێو هەردوو نوع سێو هەر سێ نوع سێو لەگەڵ ئەڤۆگادۆ هەنێ لە میوەکان هەیە یان سەوزەواتەکان عادەتەن کە لێ تێک یەکسەر ڕەشە بێتەوە ئەبێ ئاوی لیمۆ بەسەرکی بۆی ئەو ڕەونەقی و ئەو ڕەنگی تێک نەچێ. بەڵێ سۆسەکەمان پێک هاتووە لە زیتی زەیتون ماکیونس دەستیان خۆش بێ لەگەڵ ئاولیمۆی fresh باشە لەگەڵ پرتەقاڵی fresh کەمێکیش خوێ. کەمێکیش خوێ. بەڵێ. باش. ئێستا بەکارێنینەوە. ئەمە یەکەم دانە بوو بەڵێ ئەمە یەکەمی زەڵاتە. هەنارەکە بەس بۆ جوانی ئەگەر نا هەناری پێکاتی سەرەکی نییە ینی لە پێکاتەکانە نییە. زەڵاتی دووەممان پێکهاتووە لە وڵا زەڵاتی یەکەم هەر دیسانەوە بەس بۆی با بۆیان باسکەیتەوە یعنی بۆ ئەوەی چکە زۆر زۆر تێکەڵ هین زۆرت بەکارێ نابوو پێکاتەکان بۆیان باسکەیتەوە دیسانەوە چۆن زەڵاتی یەکەم دوای دایانی لە page ەکەیە. ئینشاءاللە جەماعەت داینن لە page ەکەی پێکاتەکە ئینشاءاللە زەڵاتی یەکەممان پێکهاتووە لە blueberry. Blueberry لەگەڵ جەرجیر لەگەڵ ئەڤۆگادۆ لەگەڵ هێنا پیازی سوور لەگەڵ پەنیر. بەس ئەو نوع پەنیرە نابێت زۆر سوێر بێ لە بەری ڕەمەزانەوە ها. مناسبە ینی ڕژی کەم زۆر کەم خوێتیە. لەگەڵ گوێز. خۆماڵی بێ مەسەلەن ینی هەر پەنیر. بەڵێ هەرچی بێت ئەلمیم پەنیرێک لەگەڵ بێ. ئەو لەگەڵ گوێز. زۆر زۆر باش. ئەی زەڵاتی دووەم؟ زەڵاتی دووەممان پێکهاتووە لە پرتەقاڵ. ئەها. پرتەقاڵ لەگەڵ بیبەری ئەلوان بیبەری سوور لەگەڵ ئەڤۆگادۆ لەگەڵ زەیتونی ڕەش مەعدەنووس لەگەڵ نەعنای fresh پێکاتی سەرەکی وەک خۆمان پرتەقاڵەکەیە زیاتر و کەمێکیش لە با بڵێن پەنیرەکە. ئاتوانین پەنیریشی تێک. بەڵێ. زۆر باشە واتە ئەمە زەڵاتی دووەمە پێکاتە سەرەکیەکەی پرتەقاڵ پێکاتە سەرەکیەکەی پرتەقاڵە زەڵاتە یەکەم پێکاتە سەرەکەی blueberry. هەرچەنە blueberry بەڕێزان لەلای ئێمە کەم دەسەکەوێت ینی کەمە میوەی سەرەکی لای ئێمە نییە. باشە گە blueberry تێ نەکەین نەتوانین خۆرایانی ینی blueberry blackberry raspberry strawberry. جەماعەتی ڕێ کێشەی نییە. طبعا خۆشەویستان berry ەکان وابزانم berry ەکان من باسم کردووە لە چەند بەرنمەیەکی کە بەڵام ئێستش باسێکم بەڵام حەزەکەم بڕۆمە سەر پرتەقاڵ چکە پرتەقاڵ لای خۆمان هەیە بەڕاستی بۆیە سوودەکانی پرتەقاڵتان بۆ باسەکەم انشاءاللە واتا من لە باسی پێکهاتە سەرەکیەکەی پرتەقاڵەکەم چونکە ئەمە هەمووی نیعمەتە وەکو وتم ئێمەی پسپۆرانی خۆراک عادەتەن کە باسی میوە و سەوزەکانەکەین باسی بە کۆەکەین واتاڵین میوە و سەوزەکان هەمویان نیعمەتن و هەمویان بەو شێوازە تێکەڵ کرد ئەجا تۆ سیرکە ئەو هەموو زەڵاتەیە کە دادەشەما دروستی کردو هەمووی تێکەڵە تێکەڵەیەکی عجیبی دروست کردووە و هەمووی و دوێنێش من باسم کرد کە باسم کرد وتم ئەمانە نیعمەتێکی گەورەیە و ڕەنگێک هەر ڕەنگێک و هەر میوەیەک و ڕەنگێک هەر سەوزەیەک و ڕەنگێکە هەر دانەیەک و دژە ئەکسانێکی تایە چونکە لە و دوێنیش باسم کرد گرنگی ئەم میوە و سەوزانە بەڕاژی لە کوێیە لە کانزاکانیانە لە میوە لە فیتامینەکانیانە بەڕاستی چونکە فیتامین بۆ لەش مرۆڤە گرنگە بۆ لەشی مرۆڤ زۆر زۆر گرنگە بەڕاستی بۆچی گرنگە ڤیتامینەکان ئەوە چونکە دژە ئۆکسانەکان لە قۆناغی لە قۆناغەکان پێویستیان بە فیتامینێکە لە پێکاتەکانی لەش پێویستیان لە قۆناغی لە قۆناغەکان پێویستیان بە چیە پێویستیان بە ڤیتامینێکە و ئەم فیتامینانە لەم پێکاتە خۆراکیانە هەیە بەڕاستی ئەوەی وا باسمان کرد berry ەکان berry ەکان نیعمەتێکی عجیبە نیعمەتێکی عجیبی چییە؟ زۆر زۆر نیعمەتێکی گەورەی چییە؟ نیعمەتێکی گەورەی دژە ئۆکسانەکانە یەک دنیای دژە ئۆکسانی تایە باش. لای خۆمان وەکو وتمان ئێمە لەوەیە berry ەکانمان دەست نەکەوێ ئەی باشە ئەتوانی بەدیلی berry ەکان وەکو دادە شەیماوتی ئەتوانی هەنارەکەی تێ بکەی گەر هەنارەکە سیرکەن هەر لە پێکاتەکەی شا هەیە واتە ئەگەر سەیری هەنارەکە بکەن هەنارەکە لە پێکاتەکەی هەیە بۆیە نیعمەتێکی زۆر گەورەیە ئەو هەنار هەنار گەورەترین هەنار گەورەترین گەورەترین نیعمەتە لە میوەکان ها پاشای میوەکانە بەم شێوازە خۆیە خۆی هینەکە نازەکە بۆ لەبەرەوەی دژە ئۆکسانی زۆر تایە ئەم دژە ئۆکسانانە وەکو وتم لەش ئەپارێزێ لە هەوکردن لەش ئەپارێزێ لە کۆمەڵێ مەشاکل بەڕاستی بۆیە خودی خۆی ئەمە گرنگە بۆ لەش بەڵام بەس شتێکی زۆر هینم بینی لێرەیە لە زەڵاتەکەیە بەڕاستی ئەویش پەنیری تایەوە نییە و لەگەڵ ئەڤۆکاد هەر چەند ئەڤۆکادۆ نیعممەتێکی زۆر گەورەی ڕۆژێک باسێکی نیشاءله بەڵام وە گوێز شیتایە. تەبعەن گوێزی تایە، پەنیری تایە، ئەمانە هەم وزەیان تایە بەڕاستی و وزەیە، وزەیەکی پاکە بەڕاست، وزەیەکی پاکە. واتە بە معنایەکی تر خۆ توانین ئەوە بکەی بە ژەمێکی خۆراکی لە پارچەوە. یعنی خۆشەویستان ئازیزان، ئەتوانی لە ژەمە خۆراکیەکە ئەگەر کێشت زۆر بوو، ئەگەر کێشت زۆرە، ئەگەر ئەزانی کێشت زۆرە وەتەوێ کێشت دابەزێنی، ئەگەر کێشت زۆرە واتەوێ کێشت دابەزێنی، باوەڕکەن بەس ئەو لە پارچێ وایە، ئەو زەڵاتە بخۆن بەستان، ئەو زەڵاتە بخۆن، هەموو نیعمەتەکانی تایە. یعنی تەسەورکە سەوزەی تایە، میوەی تایە، پێکاتەی تایە، چەوری تایە، پرۆتینی تایە، چەوری سوودبەخشی تایە، باشە شەکرێکی کەمی تایە، معنای وایە تر حازر و بزرە بۆ ئەوەی کێشت پێی دابەزێنی. مانگی ڕەمەزان یەکێک لەو جۆرە زەڵاتانە بخۆی ئەگەر کێشت زۆرە، ئەگەر قەڵەوی ئەوە ئەتوانی بەکاری بێنی و لەگەڵی شایە لە بیرمان نەچێ لە هەمووی مهمتر، لە هەمووی مهمتر چی تایە؟ ئەوە ئەو میوەیە زانی چی تایە و ئەو زەڵاتەی کە دروستی کردو 50% بۆ 60ی ئاوە، چونکە تۆ ناتوانانی ئاو بخۆی بەڕاستی لەوەیە نەتوانی بەو شێوازە ئاو بخۆی، لەوەی ئاوەکە کافی نەبێ. و کاتە مەسەلەن لە پارچەوە بڵێ وەڵام منە دوو سێ چوار نییە شێف دیار، وەڵا بڵێ چوار پەرداخ یا پێنج پەرداخ، لەوەیە مەعیدەت نەیگرێت لەوە کاتێ. ئەوانە هەمویان سەرچاوەیەکی گرنگی ئاون بەڕاستی. بۆیە بەڕاستی ئەوە بۆ ژەمێکی پارچیە و بە ڕەئی من ژەمەکە ژەمێکی حازرە. ئەگەر کێشت زیایە ئەوە بەکاربێنە، ئینشاءڵە تقریبا زۆر ئیسفادەیەکی لێکەی. دەست خۆش بێ. ئەگەر شتێک بوو دێنەوە بۆ لات ئینشاءڵە. با بینەوە بۆ لای مامۆستا دیار. سڵاو لێ. سڵام لێ. ئێمە قینەکەمان ئامادەیە. فەرموو بۆمان باسکە، بۆ بینەرانی باسکە ئینشاءڵە. بزانە. زۆر ئاسانە، توانن خانمان لە ماڵەوە خۆیان دروستی بکەن. جوان. ئەم قیمەیە هیچ وای تێ ناکرێ، مەعدەنووس، زیرە، خوێ. دووبارە یەکەینەوە. ئەگەر بۆ خۆت بتوانی زەردە چەوەشی تێ بکەی، بە دڵی خۆت بەهاراتەکانی تێ بکەی. دووبارە یەکەینەوە ئەزیەت نەبێ. مەعدەنووس. مەعدەنووس. زیرە. زیرە. خوێ. خوێ. بەڵێ. و قیمەکە ئەشێلی. باشە. من هیچم تێ نەکردووە، وەکو خۆی شێلاومە. چونکە بۆ قیمەکە بمێنێتەوە. توانی بڵێ نیوە کەبابێک دەرەچێ، بەڵام بە شێوەی شلە. بە شێوەی شلە. بەڵێ. کە جوان جوان شێلات دەبێت، جوان جوانی شێلی تای تۆپ تۆپ چوک چوک دایبنی، سووری کەرەوە لە ڕۆنە. ئەمن من بە زەیتی زەیتونی یونس سووریەکەمەوە، هیچ زەرەری نییە، ڕۆنەکە خۆی تیامێنێتەوە لێرە هەڵی نامژێ، ینی تۆزی زعاجەوەت. دواتر کە من دەرێ هێنم ئەم شتانە وەکو پەتاتە، گێزەر، بیبەری ئەلوان، بەزالیاش، ئەمە ئەکوڵێن بە دۆشاوە، دۆشاوەکە دۆشاوی تەبیعەتی پێڵن، زۆر زۆر باشە. ئەتوانین تەماتەش بێن بەکاربێنین لێ؟ تەماتەش توانی، تەماتە خۆشتر. باشترە. بەڵێ. تەماتەکە لە ڕەنەی. تەماتە خۆشەویستان تەماتە سروشتی ترە. ئەوانی تێکی جوان جوان سوورە بێتەوە، کەمێک ئاوی تێکەی بۆی خەست بێتەوە. توانین لەگەڵما تێکەڵ کە توانین بە جیاش داینی. توانین بە جیادان. نسا بە جێدا بناوەی نەفرێک تۆپێک لەو قیمەی بەرکەوێت. ئەها. ئەوە نیسکیشمانی، نیسکەکەشمان بە گێزە دروست کراوە. ئەو ئەمە نیسکە. ئەوە نیسکە. بابەتەکەی ئێمەیە. بەڵێ. باش. ئەوە بە گێزە دروستم کردەوە. بە گێزەر. بەڵێ. تەنها زەردەچەوەی تێ. تەنها زەردەچەوەی تێ. بەڵێ. بە گێزەر دروست کراوە، گێزەرەکە توانین لە ڕەنەی بەتوانی بە لەتکراوی ورد ورد دروستی کەی بکەیتە ئەوەی دەرکەوێت تایە، بەڵام ئەگەر تێشی بکەیت توانین لە ئاساری مکسەرێکی بی هەم دەرناکەوێت هەم ڕەنگی جوانیاتەوە و شێوەیەکی ئاوا بەخشێت. جوان. بەڵێ. زۆر جوان. ئەگەر دووبارەیەکی تە بۆمان بە جوانی بۆ ئەوەی بینەرانیش بە جوانی لێی تێبگەن، جارێکی کە بۆم پێمان بڵێیتەوە بە تین. بەسەر چاو. پێیان بڵێیتەوە بڵێ بەم شێوازە گەر یەکێک بێوێ خانمێ خوشکمان بێوێ ئەم خواردنەی تۆ دروست کا لە ماڵەوە بۆ ئەم مانگە. زۆر باشە بە تایبەت ئێمە نیسکەکەمان زۆر ئاسانە لە ماڵەوە. نیسکەکە لە بەربانگ ئەتوانێ. لە بەربانگ ئەتوانێت. ئەتوانێ بیخوا. ئەتوانی بڕوکلی یان گێزەر یان پەتاتە لەگەڵیا لە mixer ی بە و نیسکەکەی پێ تێکەڵی کا لەگەڵیا. بەڵێ بەڵێ. لەگەڵ نیسکەکەیە. زۆر خۆش بە تایبەت بۆ مناڵ لەوەچێ تۆ باشی شارەزابی ئیخوات بەڵێ. ئەمە زۆر ئاسانە نیسکەکە توانی ئەو سێ شتانی تێ بکەیت و بیهاڕی لەگەڵیا. بیهاڕی لەگەڵ. بەڵێ بۆی بتوانیت بخورێت. ئەها. ئەمە نیسکەکەمان. قیمەکەمان قیمەیەکە یەنی مەعدەنوس، خوێ، زەردەچەوە و زیرەش. بە دڵی خۆت چی کێشی تێکەی وایان توانی. بەس دەبێت زۆر بە جوانی بیشێلی. بیشێلی. بەڵێ. هەیە چێ بە ئاوە ئیشێلی یان بە زەیت ئێشێلێ نەخێ بەس بە هی خۆی بشێلدرێ تەواو هیچی تر کە شێلرا ئەتوانی دۆشاوی تەماتیشی لەگەڵ تێکی لە جیاتی ئاو و زەیت و شتەکە یانێ. ئەها. بەڵێ کە شێلاو جوان خڕ بوو تۆپ تۆپ دایەنی. ئاوێکی بۆ ئاماداکەی بە پەتاتە بە بیبەری ئەلوان بە بەزالیا بە گێزەر. ئاوکو شێوازی لێ من کە دروستم کردو بڵێین ئا بەو شێوازە. جرینەکە کەوێتە سەر ئەستۆی ئەو کەسە خۆی چۆن حەزی لێیەتی. ئەتوانی بە بازنەیی ببڕی توانی بە وردتر بیبڕی. بەڵام من حەزم کرد ئاوا دەرکەوێ شتەکان ببینرێ بۆی بزانن کە چی تیایە. ئەمە بەو شێوازە و سوورە کرێتەوە دوای دەرەکرێ ئەشتوانی تێکەڵ ئەمەی کەی ئەبێ بە شلێ لەگەڵ برنجێکە خورێتە برنجەکە بە دڵی خۆت تەم ئەمڕۆ برنجێکی شعریان داناوە. برنجێکی شعری. بەڵێ برنجێکی برنجەکەمان برنجی قووە بە ڕۆنی قوو دروستمان کردووە. زۆر خۆش دەرەچێ و تام و بۆنی و ڕەنگێکی خۆشی هەیە. تێگەیشتم. بەڵێ. باش دەست خۆش بێ. تەبعەن من باسی ئەمانە ئەکەم بەڕاستی بەڵام دوای ئەڕۆمەوە ئەوێ بە تەواوەتی باسی بابەتەکەی تو ئەکەم. یەکێک لە پێکهاتەکانی ئەمە ماشەڵا ئەمەی کە تۆ دروستی کردووە نیعمەتێکی زۆر زۆر یانی هەمووی تێکەڵ بووە بەڕاستی و ئەم تێکەڵ بوونی لەم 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 بابەتانە بەڕاستی خۆشەویستان و ئازیزان ئەم تێکەڵ بوونە ئەم تێکەڵ بوونە لەم بابەتانەیە بەڕاستی پێکهاتەکانی خۆراکیەکە زیاتر بەدەسەهێنی بۆ لەشت یعنی مەسەلەن بۆ نمونە ئەگەر سەیکەین بەس بزانە چی دروست کردووە ئەمە بۆ بەربانگ نیعمەتێکی گەورەیە بۆ بەربانگ بەڕاستی نیعمەتێکی گەورەیە یعنی تۆ مەسەلەن بۆ نمونە بەم نیسکەیە تۆ ئەتوانی تەبان بە خورمایە ئەتوانی بشکێنی باشە بە خورمایە کە توانی بشکێنی ئەگەر شەکرەکە و زۆر بێ شەکرت زۆر بێ لە لە شای نەخۆشی شەکرت هەبێ و بەڵام ڕێگەیان پێدابی کە بە ڕۆژوو بی ئەوە ئیشی من نییە بەڕاستی خوا نەخواستە تۆ مەسەلەن بۆ نمونە نەخۆشی شەکرەت هەیە و ڕێگەیان پێدابی بەشە بۆ با بڵین بە ڕۆژوو بی ئەو کاتە باشتر وایە بە شۆربایە بیشکێنی لە جیاتی خورماکە چونکە لە بیرتان نەچێ ئەو کەسانەی کە شەکرەیان هەیە جیاوازن لەگەڵ یەکێکی ترە ئەگەر زانیت کە خورماکە ئەخۆی شەکرت زۆر بەرزە بێتەوە بە شەکرەکە مەیشکێ بە خورماکە مەیشکێنە دوای خورماکە بخە دوای پشتی خواردنەکە ئەویش ئەبێ ئەویش ئەبێ ئەگەر زۆر حەزت لێتی باش ئەگەر نا بە خورمایەک بشکێنە ئاساییە زۆر زۆر باشە خورما زۆر باشە نیعمەتێکی زۆر گەورەیە ئەو شەکرەی باسیەکەن ئینشاڵڵە ڕۆژێ باسی خورما ئەکەم ئەو شەکرەی کە لە هینا هەیە لە خورمایە هەیە ڕاستە خورما شەکری تایە ڕاستە خورما شەکری تایە وە زۆربەی شەکرە بەڵام لەگەڵیایە مادە ڕیشاڵەکانی تایە بۆیە لە زای لە زبنی قائیمەی ئەو قائیمەیە کە شەکرت یەکسەر بەرز ناکاتەوە. یەکسەر بەم شێوازە بەرزی نا چونکە هەر خواردنێک شەکری شەک یەک شەکرەکەی بەرز کردیتەوە یەکسەر ئەو خواردە باش نییە ئەو خواردنەیە زۆر باش نییە ناڵێم بانی زۆر باش نییە خورماکە خاتر دەگرێت بالضبط خورماکە چییە؟ بە هێواش هێواش یانی واتە لەسەر خۆ شەکری خوێنت بەرزەکاتەوە لەبەرئەوەی مادە ڕیشاڵانەی تیایە یەکجار مادە ڕیشاڵی نیعمەتی زۆر زۆر کانزا و ڤیتامینەکانیشی تیایە باشە دوای ئەوە دێینە سەر دێیتە سەر بەربانگە ئەم نیسکە بخۆ اینجا خۆ وەرە نیسکە بخۆ کافیە کاک دیار وەڵا ئەمە ئەمە کافیە بارحاڵ ئەم نیسکە بخۆ کەمێکی لێ بخۆ و ئیسراحەتێکی بۆ بکە ئیسراحەتێکی بۆ بکە ئەتوانی گەر خوای گەورە ئەم نیسکە چی تیا ئیسە پێتان ئەڵێم نیسک چەنێ موهیمە چونکە بابەتەکەی ئەمڕۆ چی بوو بابەتەکەی ئەمڕۆی من پرۆتین بوو ئێ پرۆتین نیسک پرۆتینە یان نا نیسک پرۆتینی تایە بەڵام لە سەرچاوە ڕۆکەکان بەڵام لە سەرچاوە ڕۆکەکانە وە لەوێش پێتان ئەڵێم چونکە گلایسینی تایە ئەو گلایسینی ئەم هەموو نیعمەتەی تیا بوو بەڕاست بەڵام شێف دیار وازی لە مەوزوعەکە نێناوە هاتووە سەرچاوەی تری بۆ دروستکردنی بۆ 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 پرۆتین ئەوی چی بۆ دروستکردوین تۆ سەیری ئەمەکە سەیری ئەم خواردن ئەم نیعمەتەیەکە ئەگەر خوای گەورە ئەم نیعمەتەی باتی ماشاڵای لێبێ یعنی ئەمە ئەمە هەموو پێکاتەکانی تایە هەموو شەکری تایە لەگەڵایە بەزالیای تیایە، لەگەڵیایە سەوزەی تیایە، لەگەڵیایە سەرچ گرنگترین شتی کە لە پێکهاتەی تیایە ئەویش چییە؟ ئەویش قیمەیە. قیمەی تیایە، قیمە سەرچاوەیەکی گەورەی پرۆتینە، سەرچاوە ئاژەڵەکانی پرۆتینە بەڕاستی. بۆیە ئەمە هەمووی ئەم نیعمەتێ. ئێمە تقریبا زانیمان تۆ چی دروست کردووە و چی بۆ کردوین بەڕاستی و زەڵاتەکەی تر حاضر بوو؟ پاش کەمێک تر حاضر دە باشە منە ڕۆمەوێ ئەگەر مەجال بوو دێمەوە بۆلات بۆمان باسکەی ئەگەر کاتمان ماوە بەڵام الحمدلله ئەوەیانت بە تەواوەتی هین کرد ئەمەش ئەگەر ناوەکەیمان پێ بڵێ بەس بڵێ زەڵاتی پرتەقاڵ. زەڵاتی پرتەقاڵ. گەر کاتمان ماوە دێنەوە لای تۆ ان شاء الله بۆ ئەوەی بەڵام خواردنەکەی مامۆستا دیار الحمدلله حازرە و لەخوا بە زیاد بێ هەموو پێکاتەکانشی باس کرد و بە تەواوەتی و ئێمەش بە تەواوەتی باسی خواردنەکەمان کرد ئەگەر کات بۆ دێمەوە بۆ لای بۆ زەڵاتی تو خۆشەویستان ئێستا ئێمە ئەڕۆینەوە بۆ ئەڕۆمەوە بۆ ئەو پێکاتە خۆراکیانە هەموو ڕۆژێ وەک وتم لە هەموو ڕەم لەم ڕەمەزانە ان شاء اللە یەکێک لەو پێکهاتانەی مامۆستا دیار و دادە شەیما هەڵ ئەگرم وەر یەکێک لەو پێکهاتانە ئەهێنم و بزانم چەنێ گرنگە یەک پێکهاتە یەک پێکهاتەیان ئەهێنین با بزانین چەنێ مهمە و ئیشیان چییە و بۆچی گرنگە وەکو وتم دووبارەیەکەم و ئێمە کاتێک کە خۆراکە خۆین ئەو گروپە خۆراکانە بەیەکەوە ئەخۆین و میوە و سەوزەکانیش کاتێ ئەیخۆین ئێمە ئەوەتا دادە شەیما بۆی دروست کردوین هەمووی تێکەڵە ف بۆیە ئێمە هەموو بابەتەکان بە تێکەڵی ئەخۆین کە بە تێکەڵی خواردمان نیعمەتی تێکەڵ بوونەکە یەکجار گەورەیە و من دانە دانە ئیسە لە یەکێک بڵێ بۆچی بەس باسی باسی پرتەقاڵەکەی بۆ نمونە چونکە ناتوانم بەس باسی پرتەقاڵ هەموو ئەو بابەتانەی کە دروستی کردووە دانە بە دانە کاتی نییە با بۆتان باسکەم بەڕاستی بەڵام ئەتوانم دانە بە دانەتان بۆ باسکەین بۆیە بەڵام لە وەکو وەکو گروپە خۆراکیەکان بۆ گروپە خۆراکیەکان بە یەکەوە ئەخورێ بە یەکەوە و دوایی ئەگەر من باسی پرتەقاڵ بێ هەر بەس بەس باسی پرتەقاڵ کەم دوایی سێو گلەییم لێکە ئەڵێ ئەی بۆ باست نەکردم فە بۆیە ئەمانە ئەم خۆراکیانەی کە من باسێکەم بەڕاستی گروپن بە گروپی باسێکەم بەڵام دێم دانەیەکیان لێ هەڵەبژێرم و باسێکەم ئیشاڵە باشە با بزانم من چیم هەڵبژاردووە ئێمە باسی نیسکمان کرد خۆشەویستان ئێمە وتمان سەرچاوەی پرۆتین چییە؟ سەرچاوەی پرۆتین یەکێک لە سەرچاوە پرۆتینەکان یەکێک لە سەرچاوە پرۆتینەکان وتمان ڕۆکەکان و سبەینێ باسی چی یەکەم سبەینێ باسی سەرچاوەی ئاژەڵەکانەکەت ئاژەڵەکانتان بۆکەم کە باسی گۆشتەمەێ ئەمڕۆ باسی چیمان کرد باسی سەرچاوە ڕۆکەکان سەرچاوە ڕۆکەکان وەکو چی وەکو نیسکە نۆکە لۆبیایە ماشە فاسۆلیایە ئەمانە سەرچاوە ڕۆکەکانە لەبیرمان نەچێت چەرەساتیش چەرەساتیش خودی خۆی هەر پرۆتینی تیایە چەرەساتیش هەر خۆی پرۆتینی تیایە ئەمە دووبارەیەکەمەوە بەڕاستی باشە من دێم باسی چیەکەم باسی ئەو نیسکە یعنی تەسەور کە خۆشەویستان ئازیزان بەڕێزان تۆ نیسکت خواردووە لای کوێ لە ژەمەکەی ئێوارەتە ئێ باشە نیسک چی ئیسفادەیەکی هەیە یەعنی بەس شۆربایەک چوار کەوچکت لێ خواردووە پێنج کەوچکت لێ خواردووە لە لە نیسکایە باشە لە نیسکەکەیا با بزانین ئیسفادەی چیە خاڵی یەکەم ئێمە وتمان ئێمە وتمان نیسک سەرچاوەیەکی دەوڵەمەنە بە پرۆتین سەرچاوەیەکی دەوڵەمەنە بە پرۆتین. نیسک ئیسفادەی چییە؟ نیسک ئیسفادەی ئەوەیە کە تۆ یارمەتیدەرە بۆ دروستبوونی ماسولکەکانت. یارمەتیدەرە بۆ دروستبوونی ماسولکەکانت. باشە؟ واتە ماسولکەکانی تۆ پێویستی بە چییە؟ پێویستی بە پرۆتینە. ئێ پرۆتین لە کوێ هەیە؟ یا لە ئاژەڵەکانە یا لە ڕۆکەکانە. بۆیە نیسک دەوڵەمەنە. فە تۆ لە شۆربایەکت خوارد لە ئێوارەیە لە ڕێوارەی ڕەمەزانە سەرچاوەیەکی دەوڵەمەند بۆ پە پڕۆتین بۆیە ئەمە گرنگە واتا مەرج نییە تۆ بەس گۆشت بخۆی یعنی مەرج نییە ئێمە بەس گۆشت بخۆین و بڵێین وەڵایی لەشمان ئیسفادەی لێ ناکا نەخێر بەعەکسەوە ئێمە ئەگەر بێت و نیسکت خواردبێ ئەو هەموو نیعمەتەیە بەڕاستیە بینی لە لەشتایە. خاڵێکی کە نیسک ئەو کەسانەی کە نەخۆشی شەکرەیان هەیە ئەو کەسانەی کە نەخۆشی شەکرەیان هەیە نیسک یەکێک لە option ە باشەکانە یەکێک لە اختیارە باشەکانە بۆی بەڕاستی یانی بۆ؟ لەبەرئەوەی نیسک لە قایمەی ئەو خۆراکانەن کە شەکر بەرز ناکاتەوە زۆر کە شەکر بەرز ناکاتەوە زۆر باشە بەس نەک نانی نیسک بەس نیسکەکە خۆی بە شۆربای خۆی ئەو قائیمەیە لەو قائیمەیە کە هین بەرز ناکاتەوە کە شەکر بەرز ناکاتەوە بەڕاستی باشە بۆیە option ێکی باشە ئێوارە شۆربایەکت کردووە. ئەگەر بتوانی ئەگەر نەخۆشی شەکرە و هەبێ باشتر وایە شۆربای نیسکەکە بخۆی لە شۆربای برنجەکە باشترە چونکە شۆربای نیسکەکە شەکری بەرز ناکاتەوە بەم شێوازە بەو بەو زۆریە لەسەر خۆ شەکری بەرزەکاتەوە باشە ئەمە خاڵێ خاڵێکی کە نیسک بەپێی توێژینەوەکان دۆزراوەتەوە دۆزیانەتەوە کە چییە کە یارمەتی دەرێکە بۆ و یارمەتی دەرە بۆ دڵ و توێژینەوەکان سەلمانیانە تۆژینەوەکان سەلمانیانە کە نیسک یارمەتی دەرە بۆ بۆچی بۆ تەندروستی دڵ خاڵێکی کە لە هەمووی موهیمتر ئەم پاقلەمەنیانە خۆشەویستان ئەم پاقلەمەنیانە ئیتر ئەگە نیسک و لۆبیا و نیسک و نۆک و لۆبیا و ماش و فاسولیا بێ یانەوەتا باشە دانەوێڵەکانیش بێ ئەمانە گەورەترین سەرچاوەن بۆ مادە ڕیشاڵەکان دووبارەیەکەمەوە گەورەترین باشترین سەرچاوەن بۆ مادە ڕیشاڵەکان بۆیە بۆ تەندروستی ڕیخۆڵەت نیسک زۆر زۆر باشە و لەگەڵیایە نیسک یەک دنیاە وەکوتم مادە ڕیشاڵی تایە بۆ کێشت زۆرە کێشت زۆرە ئەتوانی نیسک یەکێک لە option ەکانە لە هەمووی موهیمتر ئاسنی تیایە نیسک ئاسنی تیایە folic acid ی تیایە ئەمانە نیعمەتن بەڕاستی و لەگەڵیشیایە هەمووی وەکو وتم ئەو folic acid ەیە کە لە نیسکە هەیە ئەمە هەمووی بەس لە پێکاتەیەک لە پێکاتەکان لە خواردنێ لە خواردنەکان کە ناوی نیسکە خۆشەویستە وازح ئێستا وازح بوو پرۆتینەکان چییە سەرچاوەکانی چۆنە باسی ئەمانەم هەموو بۆ کردن بەڕاستی ئەمجا دێم چیەکەم ئەمجا دێم ئەگەر بەبیرتان بێ دادە شەیما زەڵاتەیەکی بۆ دروست کردبووین ناوی زەڵاتەی پرتەقاڵ بوو و زەڵاتەیەکی blueberry شی بۆ دروست کرد واتە دوو زەڵاتەی بۆ دروست کردین زەڵاتەیەکی blueberry و زەڵاتەیەکی پرتەقاڵ من دێم ئێستا باسی پرتەقاڵتان بۆ بکەم بەس پرتەقاڵ تەسەور کەن بەس پرتەقاڵ پرتەقاڵ یەکێک لەو خۆراک لەو لەو میوانن کە میوە میوەیەکی نیعمەتێکی گەورەیە کە دەوڵەمەنە بەچی دەوڵەمەنە بە ڤیتامینەکان بە تایبەت بە تایبەت ڤیتامین سی ڤیتامین سی لە پرتەقاڵە هەیە ئەی ڤیتامین سی ڕۆڵی چییە؟ ئەوە مەگەر مەگەر من دوو ڕۆژ بەس باس بۆتان باس کەم ڤیتامین سی بۆ ئیشی چییە بەڵام لە هەمووی گرنگتر دژە ئەکسەدەیە هەوکردن کەمەکاتەوە دژە ڤایرۆسە ئەمە هەمووی نیعمەتەکانی ڤیتامین سیە و لەگەڵیشایە ئەوەیە کە پرتەقاڵ کۆمەڵێ fiber ی تیایە و مادە ڕیشاڵ هەها هەها کاتێ باسی میوە ئەکرێ باسی مادە ڕیشاڵەکان ئەکرێ هەها کاتێک باسی کاتێ باسی سەوزە ئەکرێ بادیم باسی میدە مادە ڕیشاڵەکان ئەکرێ هەها کە باتی با کاتێ باسی نیسک و نۆک و لۆبیا و پاقلەمەنیەکەران ئەکرێ باسی مادە ڕیشاڵەکان ئەکرێ خۆشەویستان ئەمە هەمووی چییە؟ ئەمە هەمووی بۆت بۆ بۆ لەشی تۆ بۆ تەندروستی ڕیخۆڵەت باشە. ئەمجا لە هەمووی موهیمتر و ڕۆڵی باشی چی هەیە لە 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 کوێیە لە تەندروستی پێستە چونکە ڕۆڵێکی باشی هەیە و لەگەڵیشایە بۆ تەندروستی زەختت بۆ زەخت باشە چونکە زەخت زۆر زۆر باشە ئەمە هەمووی ئەم نیعمەتانەیە بەڕاستی خۆشەویستان ئێ ئەمە بەم شێوازە ئێمە هاتینە سەر نیهایەتی ئەم بابەتەیە خۆشەویستان ان شاءاللە لە سبەینێ بابەتێکی گرنگی تر ان شاءاللە دێمە خزمەتی ئێوە سەبارەت بە خۆراک. با پێشەوەی بڕۆمە لای با بڵین کۆتایی بێنە ڕۆمە ئێرەوە دێمەوە بەلای بەڕێزان خواردنەکانتان حازر بە تۆزە برنجەکەمان مایەتی برنجەکەمانەتی دەست زەڵاتەکەیە دەست خۆش بێ خۆش. واتە باسی خواردەکەتان بکەن و بۆ ئەوەی کۆتایی بە ئەم بەرنمەیە بێنین ان شاء الله با لە دادە شەیماوە دەست تۆ پێ بکەین واتە دوو ئەمڕۆ دوو زەڵاتەوە دروست کرد. زەڵاتەی دووەممان وتمان پرتەقاڵە پرتەقاڵ لەگەڵ پەنیر زەیتون معدەنووس هەنار لەگەڵ بیبەری سوور لەگەڵ تۆزە نعنایە ئەی زەڵا ئەوە زەڵاتەی یەکەم باست کرد بەڵێ blueberry ئەی خۆراکەکەی تۆ خواردنەکەی تۆ من ئەوە ئێستا برنجەکە ئامادە بێت کە مەم ناوڕاستەوە جوانە ئەوە بێ بە دیکۆری خورماکە جوانە نیسکەکەشمان بۆ شێوازی کەوتمان بە گێزەر کراوە. تەواوە. و بە زەیتی زەیتونی یونس کراوە. قیمەکەشمان شێلاوە بە مەعدەنوس، خوێ و زیرە. جوان شێلراوە لەگەڵ ئەو پێکهاتانەی تر وەکو پەتاتە و بیبەری ئەلوان و بەزالیا و بە جۆشاوە دروست کراوە. خۆشەویستان بەم شێوازە هەردوو شێفەکە خۆراکێکی هاوسەنگ و تەندروستیان دروست کرد بەڕاستی ئینشاڵا بۆ بابەتی ئینشاڵا بۆ ڕۆژێکی کە دێینە سەر بابەتێکی کە لە بابەتەکانی خۆراک و هەموو ئەو سوود و ئیسفادانەی لەو مادە خۆراکیاناکەین و باسی ئەوەکەین چۆن خۆراکێکی هاوسەنگ ئینشاڵا دروستکەین بۆ سبینێ ئینشاڵا لەگەڵتان نابین و خواحافیزتان.